دانشتوانی سنورەکە بەڵێنی پشتیوانی کردن لە لیستەکانی 266 و 77 سەرخستنی کاندیدەکانیان دووپات کردەوە و تأکیدیان کردەوە تەنها یەکێتی و کاندیدەکانی خەمخۆری هاوڵاتیان و داکۆکیکاری ڕاستەقینەی مافەکانیان. کاندیدانی لیستەکانی 266 و 77 یەکێتیش بەڵێنیان بە جەماوەردە ببنە نوێنەری ڕاستەقینەیان و داکۆکی لە داوا و مافارەواکانیان بکەن. با مەبەستی پشتیوانی کردن لە هەردوو لیستی یەکێتی نیشتیمانی کوردستان 266 ئەنجومەنی نوێنەرانی عێراق و 77 ئەنجومەنی پارێزگاکانی هەرێم بە ئامادەبوونی ژمارەیەك لە کاندیدانی هەردوو لیستەکە دانیشتوانی ناحیە ئەغدەر لە هۆڵی بۆنەکان ئاهەنگێکی جەماوەری سازکرا. لە ئاهەنگەکەدا لەلایەن کاندیدەکانەوە ئامانج و کارنامەی لیستەکە خرانە ڕوو ئاماژە بەوە کرا کە یەکێتی هەمیشە داکۆکیکاری مافی هەمووانە و بێ جیاوازی، بۆیە جێگەی متمانە و شایستەی ئەوەیە هاوڵاتیانی کوردستان دەنگی پێ بدەن. ئەوێ ڕۆژێ وڵاتەکەم پڕ بوو لە کارەسات، ئێستا وڵاتەکەم پڕە لە دەنگی سەوز، پڕە لە خۆشەویستی بۆ مانجەران. شۆڕشمان هەڵتیسانەوە دەستمان پێکرد، بووین بە پێشمەرگا، شەڕی شار و شاخمان کرد، شەڕی لادێ و کۆڵانەکانمان کرد، ئەنفال و کۆڕە و سیویەکی ئاب و زۆر کارەساتی قورس بووین، کۆمان نەدا. منە بەنجەمالم لە بواری هونەریە خزمەتم بە هەموو لایەکمان کردووە و بەڕێزەوە هەوڵەدەم هەموو کاتێ خزمەتی هەموو لایەك و هەموو تاکێ بۆ هەموو چین و توێژێکی کۆمەڵگاکەم بکەم. پێم خۆش بۆ قۆ لەگەڵتانە هاوبەشی ئەم خۆشیەی بەڕێزتان دەم و لە نزیکەوە چاوم پێتان کەوێ و بۆ یەکەمین جار لە من بێ مەلای ئێوە ڕێز و خۆشەویستیم هەیە بۆ تاک بە تاکی دانیشتوانی ئاغجەرەری خۆشەویست. من دیبلۆمم هەیە لە بواری هونەریدا و کارەکانم خزمەتکردن بۆ لە بواری هونەریدا. من کاندیدی ژمارە 33 لە لیستی ئەنجومەنی لە لیستی 77 و ئەنجومەنی پارێزگای سلێمانی. ئەمڕۆ خۆم بە خۆشحاڵ زانم کە لە خزمەت جرانتانە و بەو پەلی خۆشحاڵیەوە من کاندیدی لیستە سەوزەکەی یەکێتی نیشتیمانی کوردستانم. من لە پاڵکاری مامۆستاییە لە ڕابردووە لە بواری کۆمەڵایەتیە کارم کردووە بژی یەکێتی، بژی ئاڵە سەوزەکە، بژی مامزەران. لە بەرامبەردا هاوڵاتیان بەڵێنیان دووپات کردەوە کە هەردەم پشتیوانی لە یەکێتیەکەیان بکەن لە بەرەوەی لە گۆڕەپانی خەباتی چەکداری و سیاسیشدا هەمیشە یەکێتی و سەرکردەکانی پێشەنگ بوون و بە هەزاران شەهیدی بەخشیوە لە پێناو خاک و گەل. هەروەک ئاماژەیان بەوە کرد لە 30 نیسان کارنەڤاڵی سەوزپۆشین ئەنجام بدەن و هەردوو لیستی 77 ئەنجومەنی پارێزگاکانی هەرێم و 266 ئەنجومەنی نوێنەرانی عێراق سەر بخەن و کاندیدەکانی بکەن بە نوێنەری ڕاستەقینەی خۆیان. ئێمە وەک هاوارەکانی کەرکووک کە لە نیشتەجێی ئاغزەلەرین دەنگی خۆمان دووپات دەکەینەوە بۆ یەکێتی نیشتیمانی کوردستان بەڵێن ئەدەین، بەڵێن ئەدەین دکتۆر نەجمەدین لە کەرکووک هەموو سەوتەکانمان بۆ ئەوێ. ئێمە وەک دانیشتوانی ناحیەی ئاغزەلەر هاوپشتیوانی خۆمان بۆ یەکێتی نیشتیمانی کوردستان بۆ لیستی 266 یەکێتی نیشتیمانی کوردستان دووپات دەکەینەوە. هیوادارین گەلی کورد بەهەم بەعام هەمووی دەنگ بدا بە یەکێتی نیشتیمانی کوردستان، هیوای سەرکەوتنیان بۆ خوازم. لێرەوە داوا لە هەموو گەنجە بەشەرەفەکانی کەرکووک و خلاسیەوکە و ئاغزەلەر و شێخ حوزێنیەکەم دەنگی خۆیان بدەنە پاڵ لیستی 266 بۆ پەرلەمانی عێراق، بۆ یەکێتی نیشتیمانی کوردستان و هەروەها لیستی 77 پارێزگاکانی کوردستان. پشتیوانی هاوڵاتیانی کوردستان بۆ یەکێتیەکەیان بەردەوامە و بەڵێن دەدەن ڕۆژی 34 سنوقەکان بە دەنگی سەوز پڕ بکەنەوە و بیسەلمێنن کە یەکێتی نیشتیمانی کوردستان حیزبی شەهیدانە و هەڵقوڵاوی جەماوەرە، بۆیە لە ئێستادا بەڵێنی خۆیان بۆ هەردوو لیستەکە دووپات دەکەنەوە. شڤان محەممەد کەناڵی ئاسمانی کەرکووک.